دوای ئەوەی کەنارەکانمان جووت کرد بۆ دوو جار یا بۆ سێ جار، ئیتر خۆی بە شێوەیەکی تەدریجی ڕێژەی گەرما بەرز ئەبێتەوە کە و ڕۆژیش تابێ بەرەو درێژتر ئەڕوا، ئەو کاتە تەیرەکانمان نێر و مێ، نێرەکان بەجیا ئەخەینە قەفەزێکەوە، مێکانیش بەجیا ئەخەینە قەفەزێکەوە، ئەگەر ویستمان لە دوو جار بۆ زیاتر جووتیان نەکەین، ئەگەر بێچوویان هەبوو، بێچووی کە هاتوونەتە خوارەوە پەڕیان دروست بووە، بێچووەکان ئەخەینە لای دایکەکان بۆی خواردنیان بەنێ، بەڵام وەک وتم هەتا بتوانین کە لە دوو جا بۆ سێ جا جووتیان نەکەین، کاتێک کە نێر و مێ و خستە ناو قەفەزێکەوە بە تاقی تەنیانی نێریان لەگەڵا نەبوو، مێکان یا مێکان نێریان لەگەڵا نەبوو، بە شێوەیەکی ئۆتۆماتیکی خۆیان ئەچنە قۆن ئەزانن کە فەسلەجیەن ئەبێ بچنە قۆناغی توولەکەوە و بە شێوەیەکی ئاسایی ئەو قۆناغەش ئەچنە ناوی وە لەوە پێش باسی قۆناغی تولەکمان کرد و لێرە بەخێوکەری وا هەیە 50 جووتی جووت کردووە، تیایەتی 100 جووتی جووت کردووە، تیایەتی 200 جووتی جووت کردووە. یعنی کە تۆ ئەچیتە لای لە قۆناغی سێهەمیایەتی لەو ساڵە، یانی لە سێهەم جارێتی کە نارەکانی جووت کردووە، تاکە مێیەک تاکە نێرێک نابینی پەڕێک لە لەسەری لە گیانی لێ بووبێتەوە. بۆچی؟ لەبەرئەوەی وەکو وتمان کەناری بە دوو جار بە دوو جار جووتکردن بە هیچ شێوەیەک هیلاک نابێت، چونکە فەسلەجیەن خۆی ئامادەیە بۆ ئەوە. بەڵام کە تۆ چوویتە لە سێهەم سەروو سێهەمەوە، وەختێکی خۆشی منیش ئەو کێشەیەم هەبووە، سەیرەکەی مێکان پەڕیان بە سەرەوە نامێنێ، بە ملیانەوە نامێنێ، گەڕ ئەبن وەکو لای خۆمان ئەڵێن نێرەکان بە هەمان شێوە. ئەمە مانای ئەوەیە کە ئیتر ئەم کەنارییە لە سەروو توانای خۆیەوە تۆ بەکارێنی بۆ جووتکردن و ئەمەش بە تەئکیدی کارێکی زۆر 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 سلبی ئەبێ لەسەر ئەم نێر و مێیانە کە لە ساڵانی داهاتووە کێشەی زۆرێ بۆ دروست دەکا و هەوڵەیەم هەنێ شتێ کە باسم نەکردووە لە ڕێگەی پرسیار و وەڵامەوە باسی بکەین، چونکە وەک وتم بابەتەکان زۆر زۆرن و زۆر چڕ و پڕن، لەوانەیە نەتوانم بەم شێوە کورتییە کە هەمووی باس بکەین و هیوادارم بەم شێوە باسکردنەی کە باسی ئەکەم کە بۆ من ئاسانترێکە سوود لەم بابەتانەش وەربگرێ، ئەگەر پێتان وایە بەم شێوەیە لەوانەیە باش نەبێت، هەوڵ ئەیەم بە نووسین ئەوە بکەم کە نووسین بۆ من تۆزێک گرانە، چونکە نووسینی من ئەو تەستاتۆی هەمە بە ئەڵمانی و عەرەبی زیاتر دامناوە و کوردیەکە بۆ من تۆزێک گرانترێکە، بەڵام ئەگەر ئێوە بە باشتری بزانن من لە خزمەتتانام و لە هەموو کەموکوڕیەکیش بمانبورن و زۆر زۆر سوپاس.